ساڵێک و دەمانگا بەدەست نەخۆشێکی دەگمەنەوە دەناڵێنێت. هەنی هاوکار هەر لەگەڵ لەدایک بوونی تووشی نەخۆشێکی دەگمەن دەبێت و ڕۆژانە لە ڕێگەی سۆندەیەکەوە خواردنی پێدەدرێت. باوکو دایکی هەنی ڕۆژانە بە ژیانێکی قورسدا تێدەپەڕن بەهۆی نەخۆشە دەگمەنەکەی هەنی. سەرڕای ئەوەی دەیان پزیشک لە هەرێمی کوردستان و ئێران بینی ویانە، بەڵام تا ئێستا چارەسەری بۆ نەدۆزراوەتەوە. لە سەرەتای لەدایک بوونیەوە شیری نەخوارد، برمان بۆ نەخۆشخانە، زۆر ماینەوە لەوێ ئۆکسجینیان خستە سەر، هەتاک و حەوت مانگی و هەشت مانگی ئۆکسجین لەسەر بوو. برمان بۆ تاران، برمان بۆ ڕەزایە، ئەو شوێنانە من هەموو پێکردووی، ئەین لێرە زۆربەی زۆر دکتۆرەکان بینی ویانە، زۆربەی زۆری نەخۆشخانەکان چوین. نەخۆشیەکە ئەم دکتۆری تارانی گوتی نەخۆشیەکی زۆر زۆر دەگمەنە، یعنی لە 8 ملیۆن، 9 ملیۆن، 10 ملیۆن کەسی دەگمەنترین نەخۆشیە، بەخێوکردنی زۆر زۆر ئەستەمە. بەڵام ئەوە جەرجی خۆتە دەبێت بخێوکی. بۆ خۆم مانگانە ئەلێرە مانگانە 2000 ئەو سۆندەی بۆ دەگۆڕم. ناوی نەخۆشیەکەی نەدۆزراوەتەوانێ، بەڵام بۆ چارەسەر هەموو دکتۆرەکان پێیانوتم بڕۆ بۆ ئەڵمانیا. داواکاریمەوەی هەچ کەسێک هاوکاری پێدەکرێ هاوکاری مام بکە، چی حکومەت بێ، چ لانی پەنجدار بێ، چ خێرخواز بێ، هەچی بێ، هاوکاری مام بکە. بەڕاستی من بخۆم لە حازا بێشی زۆر ناخۆشدام، بەخێوکردنی زۆر زۆر بۆ من ناخۆشە، چونکە من بەتەنیا چاودێری ئەوە دەکەم. هیچ کەس نییە هاوکاری بکە. یەکێک لەو پزیشکانی کە چەند جارێک هەنی بینیوە دەڵێت تا ئێستا نەتوانراوە نەخۆشەکەی دیاری بکرێت. کێشی 5 کیلۆیە کە کێشی مناڵێکی تەقریبەن دوو مانگەیە، و تا ئێستا و لە کوردستان سەردانی ئەو شوێنانەی کردووە، تا ئێستا تەشخیصی نەخۆشەکەی دیاری نەکراوە و سەردانی دەرەوەی وڵاتی هەر دووجار ئەوی من ئاگادارم سەردانی کردووە لەوێ نەخۆشەکە تا ئێستا تەشخیص نەکراوە. بەو هیوان بە هیمەتی هەموو لایەکتر خێرخوازان بێت، لە هینی حیزبی بێت، حکومی بێت، بتوانێت لە هەر شوێنێکە چارەسەری بێت لە دەری وڵات بێت، لە هەر شوێنێک بێت چارەسەری ئەم مناڵە چەگۆشە بکرێت. هەنی تەمەنی ساڵێک و دەمانگە و باوکی پیشەی پێشمەرگەیە و دانیشتووی قەزای حاجیاوان سەرەڕای تێپەڕبوون بە دۆخێکی قورس و ژیانێکی سەختدا، بەڵام هێشتا لە چاوەکانی دایک و باوکی هەنی هیوایەک بەدی دەکرێت و چاوەڕێن چارەسەر بۆ منداڵەکەیان بکرێت و تەندروستی باش ببێتەوە. توانە عومەر، کورسات نیوز، قەزای حاجیاوان.